ڕەمەزانێ قسمەتم بوو، یەعنی شتەک بوو کە ناوم دەرچوو کە لە بۆ حەجێ، یەعنی ئەم قەت لەو تەسەوڕەی نەبووم بە یەکجاری ئەوهالە کە بە یەکجاری بگەڕێمەوە، قەت لەو تەسەوڕەش نەبووم برێم بچمە حەجێ، یەعنی کە هەست دەکەم شتەکی نوێ لە ناو دڵمە ئێستا کە حەز بە نەرمیەکی دەکەم، بۆچی پێشتر نەمایمە نازانم، یەعنی چوو پاش حەجەکەی وەم لێ هاتیە ئێستا بە من بی کەسەک دڵی کەچی عاجز نەکەم، یەعنی خەڵکەکان دەبینم زگم پێیان دەسوتێ، یەعنی داوام لە هەموو گەنجەکی هەیە، لە هەموو برادەرەکی خۆم هەیە ئەوی ئەمن دەناسی عەزم لێیە بچن ئەو ڕێیە تاقی بکەنەوە بزانە چ شتەکی نەعمەتەکی خوای تێدایە، نازانم بە دڵەوە ئەمن زۆر مورتاحم. یەعنی شتەکم کردیە پەشیمانیش نابم ئیشاڵا شتەکی زۆر جوانە بوو یەعنی لەگەر جەماعەتەکی بووین و یەعنی خوا حەقەکی دا من کە ئەمن تۆبەکی بکەم بگەڕێمەوە لای خوای یەعنی ئێستا کە خوا ئەمنی قبول کرد کە بچم ئەو حەجەی بکەم و ئیشاڵە لو هەموو موسڵمانەکی یەعنی عەزی لێ کە بستە ئەو ڕێیەی خودا قسمەتی بکاتن ئیشاڵا.